خوای پەروەردگار کە سوێند دەخوا، سوێند خواردن بە گشتی بە شێوەیەکی تر غەیری بە غەیری خوای پەروەردگار شیرکە، ئایا بۆچوونی ئێوە چییە کە خوای پەروەردگار بە هەندێ شت سوێند دەخوا کە خۆی خەلقی کردوون، بۆ نموونە دار و چیا و ئەوانە؟ ئیمام ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ لە مەجموعەی فەتاوای لە مجلدی یەکەم لاپەڕە 290 ئەفەرمێ، ان اللە یقسم بما یقسم به مخلوقاته لانها آیاته و مخلوقاته، خوای پەروەردگار سوێند دەخوا بە هەندێ شت لەوانەی کە مەخلوقاتی خۆیەتی لەبەر ئەوەی دەلیلن نیشانە و بەڵگەن لەسەر عەزەمەتی خوای پەروەردگار، فهی دلیل علی ربوبیته و الوهیته و وحدانیته و علمه و قدرته و مشیئته و رحمته و حکمته و عظمته و عزته. ئەفەرموێ ئەوانەی کە خوای پەروەردگار سوێندی پێ خواردوون بەڵگە و نیشانەن لەسەر پەروەردگارێتی خوای پەروەردگار، لەسەر خوایەتی، لەسەر تاک و تەنهایی خوای پەروەردگار، لەسەر زانستی خوای گەورە و زانینی ڕەهای، وە هەروەها توانا و دەسەڵاتی لەگەڵ ویست و بەزەیی و دانایی و مەزنی و دەسەڵاتی باڵای خۆی، فهو سبحانە یقسم بها لان اقسامه بها تعظیم له سبحانە، لەبەرئەوەی سوێند خواردن بەو شتانە بە مەزن ڕاگرتنی خودی خوای پەروەردگارە. ونحن المخلوقون ليس لنا ان نقسم بها بالنص والاجماع، بەڵام ئێمە بەپێی دەقی قورئان و حەدیس و بەپێی ئیجماعی عولەمای ئوممەتەکە بۆمان نییە سوێند بخۆین بەو شتانەی کە خوای پەروەردگار سوێندی پێ خواردوون. بن عثێمینش ڕەحمەتی خوای لێ بێت لە مەجموعی فەتاوا و ڕەسائیلی بن عثێمین لە مجەلەدی دەیەم لاپەڕە 798 ئەفەرمێ، خوای پەروەردگار سوێندی بەم ئایاتانە خوێندووە کە بەڵگە و نیشانەن لەسەر مەزنی خوای گەورە و توانای ڕەها و دانایی ئەو، سوێند خواردن بۆ بە گەورە و مەزن دانانی خوای پەروەردگار خۆیەتی و هەروەها بە پیرۆزی و سوپاس و ستایش کردنی ئەو و هەمووشیان نیشانەن لەسەر گەورەیی ئەو. ئێمە بە غەیری خوای پەروەردگار و سیفەتەکانی ناتوانین سوێند بخۆین چونکە نەهیمان لێکراوە لەبەرئەوە جائیز نیە کەس سوێند بخوا بە زەمەن مەسەلەن خوای گەورە فەرمووی والعصر ان الانسان لفی خسر کەس بۆی نیە سوێند بخوا بە زەمەن یا بە غەیری خوای پەروەردگار واللە اعلم.